ئەندامانی بەڕێزی پەرلەمان، ئەوەی ڕەزامەندە ڕێزدار جەنابی مەسرور مەسعود مستەفا بارزانی ببێت بە سەرۆکی ئەنجوومەنی وەزیرانی هەرێمی کوردستان تکایە دەست بەرزکاتەوە. زۆر سوپاس 88 پەرلەمانتار متمانەی پێدا ڕێزدار جەنابی مەسرور مەسعود مستەفا بارزانی بوو بە سەرۆکی ئەنجوومەنی وەزیرانی هەرێمی کوردستان. پیرۆزبایی پیرۆزبایی لە جەنابیان دەکەین و هیوای سەرکەوتنی بۆ دەخوازین.